مەبەستی سەردانی ڕێکخستنی بۆ دەڤەلی گەرمیان ئێمە وەک دەستەی بەڕێبرای تەفگیری ئازادی کۆمەڵگەی کوردستان بە سەردانی چەند ڕۆژێکی ما لە دەڤەلی گەرمیانین سەردانی ئەو ناوچەیەمان کرد. ئیمڕۆژ کە هەفتەی مانگە هەفتەی هەشتی 2017 بە مەبەستی سەردانی مەتەقی جەوللا بکەین بۆی هەم لەوێ لە سەردانی ئەو شوێنە بکەین، هەروەها سەردانی بارودۆخی ئەو ناوچەیە بکەین کە لەم فترەیە هێرشێک و بارودۆخێکی نائاسایی لەو ناوچەیە هەیە. بۆ ئێمە وەک دەستەی بەڕێوەی تەفگیری ئازادی لەگەڵ ئەنجومەنی هەرێمی گەرمیان مەبەستی ئەم بەیانیە سەردانی ئەو جێگایە بکەین لە بازگەی شێخ باوە. ئێمە لەوێ ئەو سەیتر ئێمەیان ڕاگرت، داوای ناسنامەی لە ئێمەیان کرد، پێشکنی سارەکانیان کرد و دوایەوە بە هیچ بیانوویەک ئێمە لەوێ نیوسە ئازادیمان ڕاگرت. دوای چەند تەلەفۆنێکیان کرد بۆ بەڕێوەتی ئاسایشی گەرمیان، نەمانزانی هۆیەکەی چی بوو. دوای ئەوە ئەو سەیتر بە ئێمەیان وت بۆتان نییە داخی زەولا بن. داوای ڕوونکردەوەمان کرد لە سەیترەکە، وتیان تعلیمات لە سەرەوە ئێمە هاتووە، ئێمە ناتوانین لەوە زیاتر بێوە بلین. ئەو بۆ ئێمە گەڕاینەوە بۆ کەلار سەردانی بەڕێبەرەتی ئاسایشی کەلارمان کرد. لەوێ بە ئێمەیان وت بەرپرسی بازنگەی سەیترەکانی گشتی گەرمیان بەڕێز مامۆستا شەماڵە. دوای ئەوە کە چوون بۆ ئەوێ پرسیارمان کوتیان لەمێ نییە، نەمازانی ئایا لەوێ بوو لەوێ نەبوو، بەرحاڵ خۆی بێمە پیشان نەدا. دوای بوو ڕقم تەلەفۆنیان وەرگرت و پەیوەندیمان بەو بەڕێزەشەوە کرد کە وتمان هۆیەکی ئەوە بەرامبەر ئێمە کراوە تەفگەری ئازادی کۆمەلگای کوردستان کە مەبەستی سەردانی مەتەقی جەوللا بکەین بۆی باردۆخی سیاسی کۆمەڵایەتی ئەو ڕەوشەی کە لەوێ هەیە ئێمە لە نزیکەوە ئاگدار بین وەک لایەنێک سیاسی کە لە باشووری کوردستان کار ئەکا. ئەوانش بێمەیان وت وڵامتان لێ گەڕێنەوە هەتا کو ئیستا کە نزیک وا سەعات 5 ئێوارەیە بە هیچ شێوەی وەڵام ئێمە نەدایەوە. بۆیە ئێمەش ئەو هەڵوێستەی ئاسایشی دەڤەلی گەرمیان بە هۆیەکی سیاسی ئەدینی نا بە هۆیەکی یاساییەوە، وەی ئێمە وەک تەفگەری ئازادی کە لە 15 ئەم مانگە لە شاری کەرکووک هەڵوێستی خۆمان بۆ مەسەی ڕفراندۆم ڕاگەیان کە ئێمە لەگەڵ ئەوە بووین کە نە بۆ ئەنجامدانی ڕفراندۆم. بۆیە ئەم ڕێگری ئیمڕۆ کرا یان فشاری سەر لەسەر ڕێکخستنی ئێمە هەیە لە باشووری کوردستان نە هۆیەکەی هۆیەکی سیاسی نە یاساییە. بۆیە بە هیچ شێوەیەک ئێمە ئەو نێزیکبوونەی ئاسایش لە باشووری کوردستان ئەو نێزیکە قبول ناکەین. ئێمە وەک لایەنێک سیاسی نیمە کارمان کردووە، ئێمە ئەو باردۆخەی ئەدینین لە باشووری کوردستان باردۆخی مەترسیدارە. بۆیە ئێمە لەگەڵ ئەوە نیم بە هیچ شێوەیە ڕفراندۆم لە 25 ئەیلول ئەنجام نەدرێ. بۆیە ئەو هێرشانە یا ئەو زەختانە یا فشاری سەر لەسەر ڕێکخستنی ئێمە کرێ فشارێکی سیاسییە. بۆیە بە هیچ شێوەیەک ئێمە وەک ڕێکخستن ئەو فشارانە قبول ناکەین. ئەگە بەم شێوەیە دەسەڵاتداری باشووری کوردستان نزیکی ڕێکخستنێتەوە، بێگومان ئێمە بۆ ئەنجامدانی ڕفراندۆم یا بۆ ئەو باردۆخەی لە باشووری بێگومان ئێمە هەڵوێستێکی جدیمان ئەبێ و بێدەنگیش ناین بەرامبەر ئەو فشارانە لەسەر ئێمە کرێت.